وڵاتان لەبێ بەڕێزانم کاتتان باش خۆشحاڵم دووبارە لە ڤیدیۆیەکی نوێدا دەگەڕێم وڵاتان سەبارەت بەوەی کە چۆن ئێمە بتوانین ڤێریفای KYC ئەکاونتەکانمان بکەین چ ئەکاونتی بیستریت بێ چ ئەکاونتی بیستکۆین بێ پرۆسێسەکە هەر یەک پرۆسێسە ئازیزان KYC شتێکی زۆر زۆر گرینگە بۆ ئەکاونتەکانمان وەگەوەیە تۆ بەڕاستی کاتە KYC پڕاکەیتەوە ئیتر تەواوی مڵکێتی ئەو ئەکاونتە بیبە خاوەنی و هیچ کێشەیەشی نامێنێ یعنی تۆ بە تەواوی خاوەنداریەتی ئەکاونتەکەت دەکەی و KYC یعنی ناوی یور کاستمەر واتە کڕیارەکەت بناسە واتە کاتێک ئێوە KYC پڕاکەنەوە ئیتر ئێوە بە تەواوەتی ناسراو ئەبن لای ئەم شەریکەی و ڕەزان لێرە یاردێنە سەرەوەی کە چۆن ئێمە بتوانین ڤێریفای KYC ئەکاونتەکانمان بکەین تەبیعی دەیۆرۆ ئەبا بۆ پرۆفکردنی KYC واتە لێرە 16 بیستکۆین ئەبا بۆ یەک جار 16 بیستکۆین ئەبا واتە ئەو بڕەپارێ ئەبا تۆ ئەگەر چەند جارێکیش فەشەل بێنی لە پڕکردنەوەیە واتە بۆت ئەپرۆڤ نەکرێ ئەو یەک جار ئەو بڕە کۆینت لێ ئەبا یاخود لە بیستریدا ئەو بڕەپارێت لێ ئەبا و ئەمە بۆ یەک جارە بەڵام دواتر هەندێک جار پێویستی بەوەیە کە دوسێ جار هەوڵ بیتەوە لەبەرەوەی هەندێک جار ڕەسمی پاسپۆرتەکە ڕوون نییە یان چەند تێبینیەکە لەسەر KYC ئەویژەوەیە بۆ نکاتێکە تۆ لە پاسپۆرتەکە تا سەکسوکت نییە بۆ پیاوان کاتێک KYC پڕەکەیتەوە کە تۆ سەکسوکت هەیە ناناسێتە چونکە ڕەسمەکە بەراورد دەکات لەگەڵ پاسپۆرتەکە یا هەندێک جار تۆ لە پاسپۆرتەکە ڕیشت نییە دواتر ڕیشت داناوە ئەوە تۆزێک کێشە دروستەکە یان خود بۆ ئافرەتان بۆ نمونە بەلەچکەوە پاسپۆرتەکەیان دەرکردووە دواتر بێ لە چی ڕەسمەکە ئەگرن تۆزێک شکڵیان ئەگۆڕێ لەبەرەوە تکایە وەک چۆن لە پاسپۆرتەکە یا پێشتر ڕەسمەکە چۆن چۆنی بووە هەر بتوانن بەو جۆرە سێڵفیەکە بگرن چونکە کاتێ داوای سێڵفیتان لێکە ئەبێ بە هەمان ئەنی لێکچوو هەبێ لە بینی ئێستا و ئەو کاتی کە پاسپۆرتەکەتان دروست کردووە لێرە کلیک لەسەر سەر سمارتفۆنەکەیەکین لەبەرەوەی ئیشکردن بە سمارتفۆن لە کاتی گرتنی سێڵفیەکەی ئاسانترە کلیک لەسەر ڤێریفای یۆر KYC ەکەین پاشان ستارت دەکەین بەم جۆرە کلیک لەسەر پاسپۆرت دەکەین بە دوو شێوە تۆ توانی ئەپلۆدی پاسپۆرتەکەت بکەی یەکەم توانی ڕەسمی پاسپۆرتەکە کە پێشتر سکانی بکەی گرتووتە و ڕەسمەکەی دانی یاخود دەتوانی ڕەسمێک بگری ئێستا پاشان ستارت دەکەین لێرەم پاسپۆرتەکەم ئامادەیە بە جۆرێک ڕەسمی ئەگری کە ڕوون بێت و ژمارەکان و ئەوانە بەرواری لەدایک بوون و ئەو شتانە زۆر ڕوون دیار بن ڕەسمە باش نییە دووبارێکی ئەمێنێ باشترە پاشان وەگەبینن داوای وێنەی دەموچاومان لێکا و پێویستە دەموچاوی ئێمە لەناو ئەو چوارچەوەی ئەو بازنە شێوەی هێلکەیە دەرنەچێەوە زۆریش دوور نەبێت لە بازنەکەەوە هەر بۆ جۆری کە خۆی داوێتی شێوازی گرتنی مۆبایلەکە نابێت ئاوا بێت تۆ سەیری خوارەوە بکەی بەڵکۆ بێ مۆبایلەکە ڕێکی چاوت بێت تۆ ڕاستەوخۆ سەیری کامێرەی مۆبایلەکە بکەی کۆنفێرمەکەی هەر بۆ جۆری کە من پیشاندا دەستا ستارت دەکەین وە شتێکیش گرینگە ئازیزان ئەویژەوەیە بەشی پشتەوەت با زۆر ڕەنگاو ڕەنگ نەبێت یعنی یەک ڕەنگ بێت بەشی پشتەوەت زۆر باشترە ئەم جۆرە من بۆیە نزیکمە کردەوە خۆی پێمێوت کە پێویستە مۆبایلەکە نزیک کەیتەوە لە دەموچاوت هەتاوکو خۆی ئەتوانێت ڕەسمەکە قبول کات و ئەپلۆدی کە ئێستا ڕەسمەکەی وەرگرت گرێمە دووبارە داخڵ بینەوە یان ڕیفرێشی بکەین لەسەر شاشەکە پێندینگە ئەو نووسراوە ئەندەر پرۆسێسینگ واتە لەژێر پرۆسی ڤێریفای کردنایە زۆر جار دەدەقە تا 15 خولەک چاوەڕێیەکەی بۆی ڤێریفای KYC-ەکەت بکە لێرە ئەگەر لە سمارتفۆنەکەش داخڵی کینەوە بە هەمان شێوەیە هەر پێمانەڵێ ئەندەر پرۆسێسینگ ئێمە چاوەڕێ ناکەین بەڵام پرۆسێسەکە بەو جۆرەیە کاتێکە پڕێکیتەوە دەدەقە بۆ 15 دەقە چاوەڕێیەکەی تاوەکو ئەپلۆد دەبێت ئەگەر ئەپرۆڤ نەبوو ئەوە ئەتوانن دووباری کەنەوە و
بەڵام پرۆسێسەکە بەم جۆرەیە کە باسمان کرد هەرسەکەوتوو بن و هیوادارم سوودی هەبێت.